Alright, ready up, let's go. It's squads, by the way. Mansour John Bakirbe. Yo, Pinky, you here? Yep. Alright, make sure. Oh shit. Make the party private, by the way. Can you give me the leader? Yo, what up? Yeah. Yo, what's up? What's up? He's gonna get kicked. Why did you kick him? Because he's stupid. Wow, you're really mean. Am I? I'm not mean to you. Alright, I just muted myself in the game. So you won't hear two sounds of mine together. Yep. Great. Alright, ready up, okay. بخير بنعمل هيك. تمام بخير لايك شير بكل مكان. زوزو سباس. What do you think of my skin? Is it good? Yeah, it's freaky and scary, but nice. Does it work with the pickaxe? Oh, I don't know. Like the blue are different. Yeah, there is some different, but I guess we're gonna be all good. So نقول يا جماعة بخير بك. I don't know, it feels like the graphic in Fortnite is like so really bad. Like, do you like it or you don't like it? No, I don't like it. It got so bad. Like, this is worse than the other one? Like, the one that came yesterday? Yeah, the old graphics, they were like, it feels like they were better. Now Which it's like which graphic are you talking about? The one before the The season update? in-game. Yeah, the game graphic. I know, but before the season update or what? No. Oh, I get you now. So, you think they changed it? Yeah, they did actually. They did. Or is it the atmosphere? I think it's the atmosphere. Pretty good. Okay, where do you want to go? It's your choice as usual, my lady. Ooh, let's go there. All right. كاكا بينج سينازا مسألة سيبا قرآن. يكم درجة هذا بينج؟ بس بعام بينج بعد قلت زمان. Yeah, I got to talk in a different language for my stream of some of my viewers. I'm fine. I don't know. You got to learn Kurdish too. I don't think I can do that. You can. Say hi. Hi. Hey, I see two guys. Yeah, I do too. Oh, no, I see actually more. 4, Like, 5, 6, yeah, 7, 8, five. 9, 10. Holy shish Five kebab. teams. I see 10. Let's stand together. Yeah, let's come here. Hey, I got the gun first. Great. Don't die yet. Oh shit, I'm coming Nope. over. He had a shotgun. Oh, I got an RPG, shit. He's carrying me away! Rape! Help! No! Help me. They killed you? Yeah. Bye. Oh, I'm out of fucking No! bills. Okay, now I have a weapon. Oh shit. Am I even hiding? Uh-oh. I got him. Great. Yeah, you All right, just sacrificed yourself. Just ready, like in game, so we can go into another fast. Ready up. Yeah, yeah, that's cool. Yeah, that's good. ميديا أسلم بخير بي كل بنا تشرستي تفهمش هم بخير نتزمع عند سيجنالين لايك كان شير كان دوزوس باس. زەماعەت هەموو شتێک مەزبوطە سەوتی گۆرانی سەوتی ما سەوتی گەمەی کام مەزبوطە گرافیک quality. مام admin کو admin م بۆ چییە براجی مەزبوطە بژی عەلی کوردش زەما لوتسی بنێرن. Look at you. That's cute. They see me rolling. They hating. Da, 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 da. All right, where do you want to land this time? No, you pick. All right, it's always your choice, my lady. No, I picked last time. You're the lady. Go for it. Let's go Slurpy Swamp. All I right. heard that when you sit into the river, you get life and shield. What? Really? Yep. Great. Kurdo Gorani. Gorani Titicaca. So you're level 6. Have you been completing challenges? No, I don't have the battle pass. It's just like when you play, you level up. I see. So if I go into this lake, it gives me shield and health. Yeah, the blue one. The blue All one. right. You, this one, you mean this one? That's great. I'm gonna try it. Wow, yeah, that's great. Just fell down. What, the loots? Oh, you fell down. Yeah. Oh shit, I did too! All right. Somebody walked. Yeah, with a shotgun. Can't see him. I heard the Here. shotgun, but I didn't see him. Oh. I see him. Shit. You have a shotgun too? Oh, he's so low. I gave him a headshot. He's dead. Great, great, great. Oh, more coming? Now there's a shotgun for you. Oh, alright, I appreciate it, but there's still one coming, so watch out for that. Ooh. I only have a fucking pistol. It's using the back door. Yeah, I see. Knocked. No. Another one. Where is he? I don't know, just here. I'm gonna heal up real quick. Okay, let's see where his friend's at. Oh, Oh, he's, he's down right here. here. Good. Oh. Poor little guy. He had only attack. Sad. I mean, that's all I have. Really? Okay, there's an AR. Okay. Come here, come here, come here. Okay. Let's go swimming. Oh, there's someone next to me. I thought that was you. What? There's someone next to me, which I thought was you, and turns out not to be you. Are you okay? Yeah, I am, I guess. Oh. I found a medkit. Oh, there are a lot of slurps here where I am. Got them. On, I wasted my bullets on that. Sorry. There's an RPG if you want to take that. Nah, I'm good. You don't want to take the RPG? No. خۆم ناوم نومین دڵەکەم بە میدیا بانگت دەکەم. Alright, where to go next? Into the zone. Alright, let's go. Oh, wait. Oh, there's more slurp things here, so I'm gonna try to get them first. I've never seen great RPGs before. All right, you want to take minis? No, I'm full. No, I mean you want to hold them. I can't. You can't? I can't. I'm Oh, full. all right. So I guess you're going to leave it? Do you have a sniper? Nope. What do you carry? What are you carrying? Shotgun, AR, and the bandage bazooka. The bandage one? Yeah. Threw that away! Come here. No, it's fucking good. It gives only 25 HP per shot. It can save your life in a fight. I don't throw that away. All right, all right. You try this. برو بخير كاكا محمود بخير بك. Oh, that was a whole load of slurp right here. Ooh, I take that. All right. إذا جاي خير سكين. نخر يوسف جان جوي ماك حياتي. گیسونه کاک یوسف جان. All right, so I see what is happening. The atmosphere just changed all in a sudden. It was not the graphics. That's what they added in this update. But it looks shitty. Yeah, it is shitty right now. It just changed right now. I don't know if you felt it or not. زانا جان بخير وملا بخير بدل لايك وشير وسبسكرايب وترتيب على في كل مكان. سباز لنا لوتس. All right, we got 5 kills. Let's go for more. Are you good for bullets? You need any? Oh, hell yeah. All right, come over. What the fuck was that? What the fuck? What are you writing? Come outside. Wait, let me see that. I didn't see it. Oh, you got a bow. Hop in. You don't want bullets? Hop in. زانا لەبەرەوەی بە هەزار و هەشتاش بیکەمەوە ناتان بە هەزار و هەشتاش شەیە. خەتان ئەوەندە باش نییە بە قوربان. حەفت بیستەکە پێ مشکلەیە. کاکان جان بەخێر بێ بە قوربان. Right off, my lady. Oh shit. Uh-oh, uh-oh, oh shit. We're good. GG, GG. Oops. Okay, I guess there's people here. I don't see anybody. Yeah, neither do I. Maybe over Oh. there. Oh shit. لا تتورم لو ريبر جان لو بقربان شرف فورتنايت بويتك لما كنت والله. Where was that sniper from? Oh, people there? Yeah, I see, I see. What? Whoa! Whoa. Uh-oh, uh-oh. No! No! I'm so sorry. It's alright, it's alright. We did great. Ready, yeah, let's go. لا اخو GG GG جماعة بخير من like like و share و subscribe وتكتب بدأ في كل مكان. Alright, that was a good game. Let's go for another one. ام كاروس دڵەکەم بە قوربان موازفاتی پیسەکەم کاکە ڕام 16 CPU Ryzen AMD 5 3600 6 core 12 thread CPU-ەکەم 2007 RTX motherboard ەکەم MSI X 507. What the fuck is that voice? I don't know, something is like beeping. Yeah, it is mine. What is going on? سپاس هەردی جان بەخێر بێ هێدی بەخێر بێ لا تو دیسان update بۆ بەڵێ update بۆ هەڵبانە go. Okay, choose a place. Where do you want to go? I want to go fancy farm. All right, let's go there, lady. Support زۆر سپاس کاکە محمودی گوڵ. لۆ هەمووان هاتێ کاکە بەس لۆ PS4 نییە بە قوربان. Oh my god, I think I landed when no weapon is. Oh, you can hide in the hay things! That's so cute! Yeah, you can. Aww. I got two. More people coming over. Making my way to you. Are you in the house? Mm-hmm. I got people on me. كنت كوين باي جاب بخيرك. كنت زارا باي بخيرتي. How do I get inside of here? You got to figure a way out. Good. So, we're taking him hostage now. Yeah. Slave. His friend is coming. Find a shotgun. I just throw him near his friend, so he came to revive and I killed his friend. Oh, that's so mean. That's smart, actually. Yeah, mean. Mean smart. گردەبۆ لای من شوێنێ نیشانەی شوێنێ چی هەردیگەن. Oh, more people? On you? Mm-hmm. I then have to come back. No, don't, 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 no. I got this. They're far away, right? I got this, I got this, don't worry. Tell me where they are. The one is right here, watch out, watch out, watch out. What the fuck? Oh, they got me. He's coming to, behind you. He's coming to finish me. Blame TKK, Nazan. You got this girl, I trust you. I trust you. Ah! What the hell? No! What? That was not your fault. That was not your fault. I saw that. You did not see him and he saw you. No, but why did I got like I fished the stairs and I was under them and then like on, I was so confused. It's alright. It's alright. Okay, one last game. Then I have to go. چەند ساڵە تەمەنی خۆمە نڤەرگیان مەرمە چۆنی حەمە بەخێر بێ دەمانم لای بەخێر بن لایک بکرێت مەکەن سپاس بۆ شێرکردن و سبسکرایبکردن لوتفمێرن و کۆڵکەریت زۆر زۆر سپاس. زلزلە پیرۆز بی عافیەتت بی زلزلە. Never fuck off my dude. Hi, why you bullying my girl? What did he say? I don't want to know. I'm sad. What? I don't want to get bullied. Oh, you mean that guy? I thought somebody in your chat is No, like, this dude is fucking pickaxing you. Now you pick a spot. I'm not lucky with picking. All right, choose a place, my lady. Oh, let's go there again. All right, let's go. رندا عزلة هايديا خرا رشك وقت هايد من كردي بيستر كلا بردما. Got one. Good. Oh, there, you're not alone, by the way. You got people on you. Watch out. Two, actually. I got one really low. Oh, I'm out of mats. Alright, you good? Yeah, he's running away. Or hiding behind the truck. Alright, I got one near me. I'm gonna take care of him. Come, come, take this, take this. Oh my god, you don't even need me. I mean, I love you too. Take this. Alright. Take this one too. Let's go for more. Oh, more minis. I'll just carry them. Alright then. Oh, more people. Oh shit, he's low, he's low, he's really low. Yeah, but I'm down. I have no materials to go out Oh there. shit. He boxed me in. Alright, one of them is really, really low. Oh, I'm so low on ammo. Finish him over, just finish him. You can do it. Oh my god. Ah! What? I'm GG. sorry. It's all good, GG's. But I have to go. I'm sorry. Where? I have to get ready. I mean, The day. it's 1 hour and 10 minutes left yet. Yeah, but I have to get ready. How long will it take you? Like, I mean, you're not I don't even know. you're not even getting out of the house. All right, you choose, you choose. Have a good day. All right, you too. We're gonna play up later, all right? Yeah, right. Take care. All right, say bye. کوردەوە تازە گوت ئێوە زۆر تەبیعیە. Hello, hello, how are you? Hello, hello, کاسپەر بەخێر بێی. ڕاست دەکەی سەرم لە شێوا بوو داوای لێبوردن دەکەم. چ بوو؟ ئەوجا ئەجە با کەس نەرێ clickbait و ملیک بیتە تاقەتی و عالەمەمان نییە. با لە Discord ی بڕۆین. Leave call, bye bye. تاقەتی و عالەمەم نییە لە بۆ clickbait ی. Gamers don't die بەخێر بێی. Fortnite سوورە گوڵی باقی ساوە. نووسینگەی ئەرکە. نيردي كليك بيت آه أحمد نفر استغفر الله. ئاری ئەسپم بەخێر بێ. جەماعەت یوتیوبەرێک live نییە بە سێڤەری PC بی؟ ئیتر سی گیگابایت من شێستە. باسم بەخێر بە قوڕبان دەما لایک و share و subscribe و لەکومەکان. ئەڵا زەلیە ناڵە مامە کردنی تۆ چ نەری تۆ کاکە ئا live okay okay بژی بژی دەست خۆش. بەخێر بێن لایەک. Reload يا ايس، reload يا ايس. لوسی بنێرن کاکە، لۆ لوسی نانێرن؟ عیب ناکەن جەماعەتەوە سەپۆرتەکەمانە کوردۆ سەپۆرتماکەن. زۆر زۆر سپاس. سەپۆرتماکەن لە item shop ی. زۆر زۆر سپاس. ئەگەر چوومە ئەوروپا پێی دەورەمەند دەبم. دیتمەوە بەس ئینگلیزە. ئەخەر بزانە ئەوەی لەسەر لینکی بزە description ە. زان delay لەسەر live ەکەیان نا، زانە زۆر جوابی comment بداتەوە نا. چی مامە کوردۆ تێناگەم، دەڵێم live ەکە delay لەسەر یان نا؟ ئێستا ئەوەی من delay لەسەر نییە. بە یەک دقەی، یەک دقەی چ، بە سێ چرکەی هەمووی پیشان دەدا. یعنی ئێستا کەم قسەی دەکەم پاش سێ چرکە لەکنە بۆ پیشان دەدا. ئیویش ئەوهایە؟ باسن چاتی مەکە، hide ت دەکەم مافی تۆتە. دوز ناکە. لاسف گیان سپاس بۆ لوتسەکەت بەقوربان. هەرکینگ بەخێر بێ دەمان لای بەخێر بن. لایک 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 مەکەن. زۆر سپاس بۆ share کردن، subscribe کردن. لوسیک نێرن سپاسن. زەمان بازار بگەینە 100 لایکی دێ بڕۆ share کەن. یاڵا با ئەوڕۆ لەو live ە بگەینە 100 لایکی. نان نوەردە. ڕەندەوە چ گارەگاتە ڕەند؟ وەکو شتێکی خۆڕایی بێ ئەقر یان وەکو هاوکارێکی خۆڕایی ئەی بێ ئەقرەرێ وەڵا. باشە لۆ ئیوی دامێج لە من زیاتر دەبا. هێبەر زۆر زۆری ویستی من نزیک نیو سەعاتی ویست update ەکە کەم بوو بەڵام نیو سەعاتی ویست نازانم بۆ دەمەدەم لای بەخێر بێن لایکی live ەکە لێ بمەکە سپاس بۆ share کردن و subscribe کردن یاڵە جەمال باوەڕ بگەنە 100 لایکی live ەکەی share کەن زۆر زۆر سپاس برێ 50 لایکاتێ 50 مایە ئەو لە ئەوکە نەمایە ئەوی دەڵێ وچی بکە لسم نارد نهاتوو بەقوربان. خوا لەگەڵ ڕێبەر گیان. جۆکەر گیان کاکە بڕۆ سەر ئەکاونتەکەی دیکەم کەناڵەکەی دیکەم کورد 20 لەوێ فێرکاریم دانایە کو ئەکاونتی دروستکەی و تاین لوسی بنێری بە ئاسانی بەقوربان. ئەو بێخلاقیەی ئەو بێخلاقیەی قیمەی بێخلاقی داریان جان ئەژداد گوی دەخوا بە قوربان داریان بە ئێرە ئەشرەت و گوی بخۆن. کاک بڕیار سواری سەر قوزی داکردن. دڵتان پێ خۆش بوو ڕەحەت بوون پیرۆزتان بێ ڕەبی تەمەن درێژ بن. محمد ئەیم گوت بەخێر بێ بەخۆ علی گەیمینگ بەخێر بێ کاک. محمود بەخێر بێ. پرسیارمەوە باشت لەکەم ویتس ئار کینگ بژیت ئەلا ئەلەن گیان بەخێر بێ زۆر سپاس بۆ لوتسەکەت. بەیار پێش وەختە لێرە نەبوو حەیاتم ئەو پێش بەیارە قسەی کرد. میدیا حوسێن ئەگە حەز لە های دە یەک جوین کە بدە باشە بە من یا بە هەر چێ بێت. غیری خۆم کەس ئامۆ بۆکس شۆکی تدایە. حەفتا دەبا چەند لە چێک دەدانە 15 وابزانم بەم پێشینی حیز 72 دەبا. So you play duo? No, I'm playing solo squads. ئەم لای بەخێر بن جەما لایک لاوەکە لە بمەکەن زۆر زۆر سپاس بۆ شەیکردن لە جەماعەتان بینم ئەوڕۆ ئەو لای بگەنە 100 لایکی بتان بینم شێرکەن لوسی بنێرن سبسکرایب کەن ئەگەر نوێنە کامل تەرتیبات لە خۆتان دێ بەناچار لایکاتیا 46 لایک مایە یەڵا بتان بینم جەماعەت شێرکەن شێرکەن بابێ ئەی لەو هاوڕێکانی بابێن. ئەوکەی لە سلاید کەی خۆتیان کاکە حەقمان چێت چێت سلایدەکە حەقمان چێت چێت سلایدەکە ئەوەی سلایدەکە ئەوەی بە دەرچەقمونی هەرۆن دنیا. هاتمەوە بەخێر بێەوە. بەرەوەندێ والله بەخۆی مستەفا پێویست ناکە ئەوەندە وەبرێن بە خۆیان شارەزا بووینە ئەوەی سلاید دەکا ئەوەی بەدەختیان بوون. هەی سوورە بڵێ باغی ساوە. چۆن ڕسم لەسەر live دەرنێ ئاسانە من سەر سوهانە من comment دەبینم بە قوربان فەرم تڵک پێکۆ یاری بکەن نا بە قوربان سبەینێ ئینشاڵڵا سبەینێ پێنجشەممەیە درگەکەم لەما بکەنە جدی بەخوا دەرناین لە سوک و تروکانە دوو سات نەتزانە سەپۆرت با نەزانێ بژی کاکەکەم بژی سپاس بۆ لوسەکە ئەها دەرناینی بکەنە جدی جێ خۆمان خۆشکەین شانی منمان بادەین ئەدلەشین دۆ بە دەردی کوردۆی گۆتەنی ئەوەی کەیفی بە تۆ نایە ئا ئەمەی بەقنی بارە تاریخ بمینێ ئا ئەمە بەقنی ئەگەر ئەگەر بۆ ڕەحەت نەبوو ئەو بابەتەمان هەیە وەرە بەوەی بە عائلەوە ڕەحەت دەبن بە شەڕەفم pickaxe زۆر جوانە خۆت جوانی کە کەس داوای invite نەکە بە قوربان کەنێ لە title ی نووسیم وەرن join کەن ئەو کاتی وەرن باشە مامە کوی باشی مامە باشی سوورە بڵێ باغی ساوە نانا هێبە بەکەلک نایە دانیشە زۆر لە مێژە سەیر live م نەکردووی ڕیش و شت زۆر بووە دەما دەوە مانگێک پێش ئێستا نا دوو هەفتە پێش ئێستا منی بیریت باچی دەگۆ بەو پرچ و بەو ڕدێنەی داغۆ براکەم تۆ بینەری ئەسڵی نی بەتەمای ئەوەم کە وڵای کاک تیتیڤی ئەحمەد بینەری ئەسڵی نییە ئەگە بینەر باە چار ڤیدیۆم دانا لە هەر چاری گۆتیتم account م ban بووە لینکی ئەو کەناڵەشم دانا گوتم کاکە لەمە دۆ لێرە live دەکەمەوە ئاگادار بن کارکەتە ئارپیجی بە شەڕەفە جەم مەکە ئەوەندە کوڕی سەر. دوێ دوێ ئاگەم منە بەخوا ئاگەم منە بۆ ئێستا ئاگە لێ بەقڕ ئێستا کوت زانی ئێستا کوت زانیوە هاتی هێ بەربەسە کاکە پێم گۆتینە ئەوەی لێ هەیە لێ کۆنە قسەی بکە جونیم دە بەس دەبنم کەسی کە نییە هەمووی هاری بەمەوە دەکرێت وەڵا چل لایکمان هەیە جەماع لەو سەد لایک شتان پێ تا منم شێر کەن دەی یەک زاوەچی پیاوان بڕۆن شێر کەن ئەوەندە دنە لایڤ قسە خۆشتان لۆ دەکەم جوابتان دەدەمەوە سوعبەتان لەگە دەکەم بڕۆن شێر کەن زوو دەی زوو ئەی سوورە بڵێ باغی ساوە ئینڤایتت لۆ دەنێرم ئادم دەکەی شەهریار ئادم کە ئادی وەردەگرم دنی بینیم ئەکەون لە بەندو چۆن بینیت لە کوێ بینیت بۆ بینیت ئا دەکرێت سەرچاوەکەیمان پێ بڵێ لۆ 20 نەفەری شێرت کە زەکەریە یەکیان خۆم بوو کەس لۆ خۆمی شێر کردی ڵاوی خۆم بە قوربان کاتی زانیاری ئەوە چ کورە بژی زەکەریا بژی ئارە وەڵا ئەوە وەزعیم لە کاکە گیان لەمێژە ئەکاونتم بان بووە ئەوڕۆ نییە ئەوە ئەکاونتم لە سفری هینایتە 1600 سبسکرایبی کاکە لە حسابی خۆ کە چەند لە مێژەیە 1600 سبسکرایب بە مانگە چی یەک مانگە من بان بوومە بە قوربانی چاوەتم سوارم بوون سوار سوارم بوون ئەڵێم ئاگام لێ نەبوو ئێ گوتم بەخێر بێ ئێستا خۆ ئاگات لێ بەقڕ ئێستا خۆ ئاگات لێ. ئەمن والله نەمزانی باند وانزانی دوو یوتیوبت هەیە یعنی وازانی هەر live دەکەمەوە لۆ برا من چما لە دوو یوتیوبان live بکەمەوە زەمان نازانم بەرنامە و شتیشم نییە لەو ڤیدیۆ مۆنتاژکردنێ و شتەکی دیکە جەماعەت هەمووتان زای لە چۆنم بنێرن بە ئیمێڵ هەوڵدەن بنێرن بە ئیمێڵ ئەگەر لە ئیمێڵی نەبوو لە فەیسبووکی هەرچی کلیپی جوانتان هەیە هەوڵدەن لە بۆم بنێرن دەیکەمە ڤیدیۆ بڵاوی دەکەمەوە لینکیشتان دادەنێم باشە ناوی پیگە چیە وارەسە شاشەیە بە قوربان جەماعەت یەڵا منای بەخێر بن لایک و share و subscribe و تەرتیبات تێگرن 100 لایک با بڕۆ عالم درێ 1000 لایک ئەمە درێ 100 لایک یەڵا یەڵا سوورە گوڵی باغی ساوە یەڵا لۆ کۆستم ناکەی هەری گیان لۆ کوێ بکەمەوە لۆ تو بەتەنێ لۆ تو بە قوربانی چاوت بم سەپۆرتمان کەن لە کۆتنوی ئاتم شۆپ بە کۆدی کوردۆ وەریگرە یەک گەمەکەین دوایی ئات ناهاتێ بە قوربان 25 نەفەر لە live خۆ بەزم هەردی جەنزان بەس بەس ئەتو داوای دەکەی بە قوربان ینی کەس لەوانەیە لە خەت نەبی لەکری نەبی لەوانەیە کۆستمی دانێ مێستا سێ نەفەر join کە ئەگەر join کە باشە گەگە ئەوە چییە تۆپانە دەکا باش بوو بۆتەکەم کرد وەی بابە ڕۆ من باید دەڕۆم ماری پرکم سەر چاوم بەخێتی زەمە دۆرە گۆز بیمە what the fuck ئەوە بۆت بۆ ئەمە لەوی بۆت تر بووم بە شەڕەفم برای تو لۆ ئەوەندە دەمری سۆلۆ برۆ جۆکەر لەکەی نۆ subscribe ت کردیمە تەمشە live م دەکەی برام ئەی سوورە بڵێ باغی ساوە زۆر کەماتی live م دە بەردەوام بە لەسەر live ەکانم بزانە بە قوتم یان noob م کاکە بزانە ئەو noob ەمە کە باسی دەکەی کورە live کەمە چ کەمە کورە عامر بەخێر بێ عامر گۆج بیمە گۆج زۆر نوبم هیچ هەست بە باشی ناکەم. ئەمە لە تو خراپتر کاکە وەڵا وەزانیە بە خۆیەوە ئەم لای بەخێ بەدەمان لایش لای بکەن زۆر سپاس بۆ شێکردن سبسکرایب کردن زۆر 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 سپاس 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 لوتس بنێرن لوتس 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 ئەها نوتزانە سەپۆرت بژی لوتس بنێرن دەما دەورەمەند دەبم پێ لوتس بنێرن دەورەمەند دەبم ئەرین گەمە بەخێر بێ ئەگەم گۆ بێت و لوتسی بنێرن زەما لەم زۆر دەورەمەند دەبم ها هەڵدێر چ زوو ناردی هەڵدێر بژی هەڵدێر بەس هەڵدێر هەڵدێر کوالێتی باش بەقوربان ئارین باشی بەقوربان جەماعە 23 کەس لایڤ یا یەڵا بتان بینم شێرکەن شێرکەن ئەو جارە شێرکەن دەی وچ پیاوەن یەڵا دەی هیمەتە چ بکەن دەی ئەو جارە دەی یەڵا دەی وچ پیاوەن ئەو جارە هیمەتە چ بکەن هەرێن ئەرێ وەڵا هەرێن عامر پرۆ پلەیەر بەس ئاری دەکات. برام کەس نیە لۆ شێرکەم زانا بێکەسی trap دەتکاتە قەشمەڕە من جرا تیباش دەکات. لوتساک خولە فارێک بڵند زانا زۆر زۆر سپاس کوردە مەم دێت ئەمڕۆ هات بە چ بوونەیەکەوە هات کاکە کەمێک لە گرافیکەکەیان دەستکاری کردیا ویان کردە ڕۆژ و شەوی تێدا بی ئەگەر دیقەت دەن لە دوونێ ئەوەی تێدا نەبوو بەڵام ئێستا لێرە جارجارە دنیا تاریک دەبی دەبتە تەم و ئەو شتۆکانە جەما قەت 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 لە بۆ trap ی گەمەی مەکەن جارێکە ئەمن ها ها دوو لە ڕوون جەماعەتی ئەمە گوم خواردێ جاشکە فکری trap م هەبی پێش هەموو تشت لە عالەمی باشە ئەگەوەم کرد سەرم دای لەبەرد سلاو بیتی ئەشلۆ ئەرێ من هات دوو سلام جۆکە نابا قوربان باس ئەم بڕۆ لە کەناڵەکەی دیکە فێرکاری لوتسی بینە دابنە کاکە فێرکاری لوتسی لە کەناڵەکەی دیکەم بینە دابنە ئەم لای بەخێر بە زەمان لایکی live ەکە لەبیر مەکەن سپاس بۆ share کردن و subscribe کردن بارزۆ بەڕێزن بەخێراتن سیم snipe م کرد وەرە بەخێر بێ ئەوەی تازە ئەمن نەگوتی نێوێرە کاکە ئەم بەتم نەگوت نێوێرە زۆرای میسیم کردی ئێ باش ئەم یەق غەریبیت ناکەم کاکەم لای بەخێر بن لوسناردن ئەرکێکی نیشتیمانیە subscribe کردن و share کردن ئەرکێکی کۆمەڵایەتیە ولا نمرۆ بێخلاقە سیۆ عاقڵ بە. پێم گوتی تەدەخولیشی من نەکەی. وەرە تخوا وەرە زیاتر وەرە نایە وەرە سواری ساقونمان بوو وەرە. لە قوزە قورت و بەڕەشاوت بی باشە مامە کوی باشی مامە بەخێر بێی. وەرە جەماعەت 25 لایک مایە 200 لایکی تا بینیم شێر کەن سەکە سەکە بکەن. دەم بە خۆشی تراپە لۆدانە ئێ باش. Люди кормят. حیوانە نامر شۆگەنیان پێ ناکەویت. ڕێبەجەمە قوربانتم لێمە کوردە زۆر بەرەو پێش و لایک و ڤیوت زۆر باشترە سەرکەوتوو بی. هەنجێن جەنابت پاشکەوتووی دڵەکەم جەنابت لە مێژوو ناهاتی لایڤی عەزیزم. نهێنی سەرکەوتنەکانی من تەنها شیری وشکی ئاڵتون سایە. سڵاو زانا سەرمامی بەخێر بێی. مامۆستا بەخێر مامۆستا چکەم هاید ناکرم بەس زونیش نییە مزانین چییە بەدرمان بوو سەر چاوم بەدرمان نەبوو. ئەکتەر نایە خۆتە چ برن ئەی چ بکەین کاکە گیان ئەڵە جەماعەت 78 لایک هاتیە 12 لایک مایە لە بۆ سەتی بتان بینم ئەڵە سوورە گوڵی باغی ساوە یاڵا جەماعەت ئەو ڕووینێکی نەینم لایڤی دەناخم چۆزانی سەکەت کە بزانین چیە بەدرمانە بەدرمان نییە وەختی دیسکۆردێ برا ئەمە تو چ دەکەی؟ معقولە چێستیان پڕ سنایپەر کردیە؟ وەی بابی لە ڕۆ یەکتر باش بێ بەچانە چ عیبی نییە سیڤان جۆ بەخێر بێ کاکە. ئەمە غۆلەی ئای کاک بوت. بەخێر بن جەماعەت لایک لە بەخێر مەکەن زۆر سپاس بۆ شێرکردن و سەبسکرایب کردن. یاڵا سوورە گوڵی باغی ساوی لایکە. لوت چاو کاکە جان دێت سە شاشەی ئەمە معقولە بەخۆ لوتی خۆت نەبینی بە سە شاشەی ئەگەر نە دی دیارە نەت ناردیە. شەرەفەکەت ئینشاڵڵا یەکەم گەمە هەمووی بۆتن باوەڕکەم بەزەم یەکەم گەمەم نەکرا ڕالی بم کرد ئەنیار ویستم بمرم حەزم کرد شتەکان ببینم چونکە بۆ خۆی ئۆتۆماتیکی ئەمنی بردەکەمەی نازانم لۆ ئەنی من هیچم نەکردبوو بەخۆی هاتە سەر فۆرتنایتی ئەمنی بردەکەمێ بێ ئەجە خۆشە لێ بدەنی ئەوە چییە لوچ لۆ ئەمنی دەرکردیە بژی بژی سوپاس بۆ لوتسەکان دەستان خۆش. یوسف ئەوام حەز لێیە. مامە کوردە تۆ بەیانیان چی ئەخۆی ئەو هات جوانی پاقلە پاقلەی دەخۆم بە قوربان 82 لایک جەماعەت 18 لایک مایە یاڵا بیگەینە سەتی بتان بینم حەوزەم کرد بۆتەکە سنایپەر چ نات دەویدەم ئەوە چییە؟ زەما تا ئێستا یەکەم کەسم خین و ئەو شڵم دەسەد مامە کۆسمە نا بە قوربان. ئەمە بەخێر بێ. ئەوە لە چێ لە چێ بە قوربانی خوا پێغەمبەر بوون ئەڵێم پەبجی ئەپدەیت هاتە نازانم مامە من لە پەبجی بان بوومە بەخوا کورد دەتوانانی بڕۆ سەیری فۆرنایت بکەی لە یوتیوب ڤیدیۆی داگرتووە لە ڤیدیۆکە پێمان بڵێ بزانین ئەو ڤیدیۆ چییە دایگرتووە هینی چییە 32 نەفەر هەموو لای بەخێ بەنجەمان لایک لا بکرێت مەکەن سپاس بۆ subscribe کردن و share کردنی live ەکە سپاس بۆ لوس ناردن ئەوە فۆرتنایت کا ڤیدیۆ کاکە 52 دقیقە پێشتا Developers of the 3D audio okay Hey everyone, we've got a new audio option out there for all you sound enthusiasts 3D headphones. How do you use it? Simple. ئەوە لە بۆ ئەو کەسانەیە کە سەماعەکەیان بای دوو سێ وەرەقەیە گوڵە باخ سلاو نوبۆ سلاو لە قوزێژداد دەشکنەی وەرە قەشمەر ببورن زەما لە من زیاتر هاتومان دەدەم بەس بۆ ئەو کەسانی کە شایستەنە ئەها ئەی بابە ڕۆ ئەی بابە چەندی دەوە ئەم لای بەخێر بێن لایک و share و subscribe و تەرتیبات لە فکر مەکەن جەماعەت دە لایکمان مایە دەگەینە 100 لایکی لە پاشەوەی یەکەمەوە solo بزانین لە solo ی دەکەن کوردۆ noob بووین ئەرێ بەخوای نازان بۆ noob بوومە ها سیۆسیان تکەت پێ دێ پێویست نییە هەندێک جار پێویستە ئەرێ بەخوای زەکەریا گیان لاما oh llama why are you hiding from me llama oh llama I gonna no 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 سەند جوان گوتی سلاو لە حەمە جان زۆر نایە live مەتوو بە ئەو زانیاریت پێ بڵێم جگە لە خۆم کەس بۆی نییە جون بدە باشە ئەمش لە کاتی پێویست نەبی جون نادەم بە قوربان لۆیە ئەگەر لێبی با time out و با hide نەکرێ لەبەرەوەی لەکنا من time out نییە بە ڕێک hide من ئەزانم کوردە هێشتا پڕۆی بەس نایە بە چاوسی کرایان درێ دانیشە پڕۆی چ بابا تازە قەشمەڕیان کردم ئەکەنێ ئەوان noob بیمە چنێ چنی ئەو گەمە ئەو گەمە پاش شەوی با بچمەوە solo ی بازۆ squad ە عیزەی بینم زۆر دێمە live بە قسە ناکەم نانە زۆر کەمەوە. بچینە solo ها دەرناینی ئەرە زەمان 93 لایک حەفت لایک مەمە بژین سەرکەوتوو بن تەمە لەلا تەمەن درێژ بن بچینە solo ی تەبیعی ئەو دە سواری سە پشتێ نەفەران بین دەک دەگە بەشان تکایە لایک کەن ڕاست دەکا ڕاست دەکە لایک کەن هاوڕێیان خۆشەویستان ئازیزان بۆ ئەوەی بگەین بە 100 لایک ئێوە پێویستە لایک کەن share کەن subscribe کەن و تەرتیباتانە بکەن جەماعەت 1080 subscribe ین بزانین ناگەینە 1100 subscribe ی لەو live ەی یەلا بتان بینم من لایکم کردووە بژی مامە ها skin ی ڕبعی جەماعەت skin ی ڕبعی هۆ skin ی ڕبعی هۆ ها احمد ها احمد skin ەکە بە ڕبعێکی بەس قوت و نیتە ئەخ کاکە من skin ڕبعی ناکڕم بەخوای حەیام ببرن ها skin ڕبعی لە بەرە فلان کەس skin ی هەزاری شەیە دەبی هەو نییە چ دەبی هەو نییە برام سلااو کاپتن بەخێربێت لایکی لا بەکە بکە زۆر سپاس زەمار ئێستا ئەحمەد دێسیم snipe ەن دەکە ئێمە دەنێرینەوە lobby بە خۆشحاڵیەوە ڕەوانی دەکەینەوە بەدڵێکی خۆش و بەدڵێکی فراوانەوە خۆی بابی سکاڕ شۆتگەنت پێ بدەت بژم ئەوە شیڵدی پێوە قەحپە بابە نەکە هۆزان لێرە بە دێگە وەی لەو دەست و پلو ئەیمە ستیری تۆ بوو لەجن ستایلز یعنی کو سیڤان کاکە جەماعەت ئادمینێکم دەوێ 24 سەعات active ە لەسەر live ەکان یعنی هەر live ی بکەمەوە بێتم چێ هەیە کاکە چێ هەیە بە ئەمە خوشک و داچێ و نەفەرەی بچێ کە ئێستا هاتە live ی یاڵا بارە سە قوزی داچێ هەر پەڕم ئەو نەفەری تازە هاتە live ی ها لەو دەقەی زۆر سپاس بۆ سەد لایکی بێگومان من نیم تەوا سیڤانیش نییە های کوردو های ئامانج کاپتن ئومێد دەڵێ ئەمن کا کوردو شۆپ ئێستا ئەرین گیان من ئەگەر خراپ بووم لام بەر دێمۆن ئێستی ئێف یەکەم جار live دەبینم بە قوربان ئەمن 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 يلا لايون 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 active بە لايون okay. لای نەی دەقە لە لای بخابم نەبی ئاگادار. کاکە دۆشۆ باشە ئەرین گەمەر باشە بەخۆمان. لایکم کردیە کورە نارێم لایک مەکە نالم لایکە دەرێم ئاگا لە لای بێی دەقە لە لای بغابڕ مەبە بابە ئەجرە لایکم کردیە وایە زۆر شکر دا کردو من میرۆم ئەلا میرۆ ئەوە چۆنە ناوەکە گۆڕیوە مامە دیمۆن ئەو مای خوا لوتس هەتزەمات ئادی بلبۆی واز بینە کاکە واز بینە خۆ لە فارغ لوتس بژی ئەوانە قەدیمەکانن بژی بژین تەمەن درێژ بن قەنە دەکانی ئەسپێن دیمۆنەکەڵم دیمۆن بژی بژی یاڵا ئەی سوورە بڵێ باغی ساوە. بابە ڕۆ بەخۆم کردەوە ئەوە شیڵ درۆ دێ ئەوە چییەوە دەما دەوە شیڵ درۆ دێ قەربی دەست ناکەی بەرە بە شەرەفم مامە بۆ نامکەیتە ئادمین کاکە دەبێ ئاکتیڤ بیت پێویستە لەسەر ئاکتیڤ بەقوربان ئەتو نایە لایڤی نابێ ببینم ئاکتیڤ بێتە بتکەم ئادمین مامە کوردۆ من لە کێوە لە لایڤ بووم لە مێژە بژی شەو لایڤەکەی تۆ بالێ یاڵا گەماعەت یا گەماعە با سکینی نوبی نوێ تاقیکەینەوە هەتا ستاقیمان نەکردەوە مامە کوردە بڕۆ سێتینگ بەشی دەنگ فریدی هێدفۆن ئۆم بکە کاکە سەماعی من بای 15 هزار یا عەزیزم فریدی چی بکە ئۆم بکە یەکەم وەسێ لایم دەکرد بژی ڕێ بەردەن دەزانم وەڵا جوانە ها سکرین لە چات هاتێ بە قوربان وەڵا شەرتە میرۆ گیان لای من شەرتە بۆی بزانم ئاکتیڤی یان نە بە قوربان بۆ ئادمینی شەرتە بەس بۆ بینەر بوونەوە کەیف خۆتە تۆ حەز لێ ببیتە بینەر ئاسایی تەماحی ئادمینی نەبێ ئەوە بەدڵی خۆتە کۆمێنت مەکە بەڵام ئەگەر تۆ ببی بە ئادمین پێویستە کۆمێنت شت بکەین چار دیسلایک چار دیسلایک والله بە خۆت دڵی میرۆ بۆ کوردە قەینە هەر سێرەکەم ئەو مای خوا هەندرم بژی زەما بچنە ڕێین بۆی لە گەوادخانی محتەرمە بچنە ڕێین بۆی کولم لە استغفر چی شتێ ئای مەکە کاکە با هایدی نەکەم جەماعەت ڕەینبۆ ڕەقەم یەک فۆرتنایت بنووسن مەڕۆ لەو 19 کەسە یەکە چێ هەڵبژێرن کاکە بزانم بچمە ڕەینبۆ یان نا. زەکەریا خۆت هەزەری مەکە. زانا گوتم یەک جار بنووسە نەمگوت داچی بجێ. ئاخ بە شەڕەفم دەبێ جارە خوشکم ریشیان بسوێنم دەوەرم دێ دەوەرم دێ بایدە داقەتی بێ نیشانەم نییە بە خۆت بێیشی ئەفەندی ئەی نادسنەرەوە ڕێبە گرنگ ئەکتیڤ بی کاکە ئاکتیڤ بۆ تەواو ئەمە ئاکتیڤ بوونم لێت دەوێت. بە چ گەیشتە سەرێ بڕۆ ڕێبەر گیان بڕۆ بەقوڕێ بژی باسان بەدڵم چەپلە چەپلە لە چێ ئالۆ باسانی بژی بژی زەما دۆ گۆرانی زای لە سەرە نەبووی دەرم سڵاوتان لێبێ هاوڕێیان. سڵاوتان لێبێ هاوڕێیان. من کوردم. بەڵێ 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 بەڵێ. وەرحازت دەمات کون ئەحواڵتان تەندروستتان باشن شکر کاکە وەللەهی ئەوڕۆ سبەینێ کە لۆ خۆم ئەوەی نازانم بان بوویمە لۆ جێ بدەنێ. دیتم live گەیشتە 30 40 نەفەری گوتیان costume costume لۆ کردنەوە گوتم با جەوەکە گەرمی جەو خۆش بووە نییە ئەمەش چم کرد چون گۆرانیەکم پێ کرد گۆرانی چ بوو بۆ دڵت دامێ و بێ دڵت کردم و لۆ بەدیت هێشت وەر حازر کاکە مەسایلی عاشقانە بوو دیار بوو یوتیوب ژۆش تۆکانێ قبور نییە لێ ناگەڕ عاشقەکان بێ بکەین بێ بگەن و عاشقەکان دەردەدری بکەن لۆ خۆیان لە ڕێگای یوتیوب و live ەوە چیان کرد داغۆ داغۆ هاتن ئەمنیان ban کرد هەتا 90 ڕۆژی ناتانم live ان بکەمەوە تخوا وەزع جەماعەت ئەوە تنووسرایە Your ability to live stream has been revoked. یعنی لێیان ستاندیەوە ناتانی live ی بکەیەوە ها دەچمە سەر live streaming ی چم پێ دەڵێ Access to live streaming is not currently available for this account. یعنی بداغۆ تۆ وەزعەکە و شڕە ئیدی تەواوە تفۆتای ئێ ئەش خوایە جوان وەلحاسڵ جەماعەت ئەمە چمان کردیە ئەها ئاگا بە فکرتان بێ کات خۆی جەماعەت جان ئەکاونتەکەم ئەو هەبوو کاتی چەند subscribe بوون ئەها سێ ئەها ساتەکەم ئەها وەختەکەی کادێ خوایە خوایە ببینتەوە خوایە خوایە ببینتەوە خوایە ئا ڕاو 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 لەو فلتەرەی وسم channel ئەه وەی بابە و هەموو کوردۆیەی دەرێ کوردۆ منی تێدا نییە وەی بابە وەرچیەوە fitness کوردۆ ئەوەتا ئەوەتا 342 subscribe جەماعەت ان شاء الله ها دوو live یشم لێ کردی تۆ لە PlayStation ی ان شاء الله ئەمە لەو کەناڵی بەردەوام دەم لە live ەکان use code DYN 89 ئێ باش لەو کەناڵی بەردەوام دەم لە live ەکان حالیەن ئەوە دەی نۆی 2019 ساعت یەک و پێنج دقیقە دەی نۆی 342 subscribe م 2019 هەیە بزانین بە عەول و قوتی خودای یعنی دەگەینە مانگەک چەندی و و 15 بەردەوام ڕۆژە دەبینە 45 سەرەوەی ڕۆژ 46 ڕۆژە هەتاکو ئەو سەگبابی دیکە 90 ڕۆژەکەی تەواو دەبی کە دەگاتە سێ مانگ تەمەن ئەم درم خۆش بوو گەشتمە 7000 subscribe ی ئەوڕۆ لەگە 7000ەکەی درم ناخۆش بۆ سێ مانگ ban یا کردم یوتیوب شتەکە دەدات و شتەکە لێ دەستنی بداغۆ. جەماعەت یانی ئێستا من بە مانگەک و 16 ڕۆژ برێ بە 46 ڕۆژی 45 ڕۆژی لە 340 subscribe ی هاتیمە 1080 یعنی 700 و قسوور بژن وەڵا دەستان خۆش ئەوە ئەمنی کوشتیە بێ ئەخلاق. شوێنی گشت عالەم بووە یادی بەخێر بە شەماڵ دیدەنت مامە بێم مامە solo یاریەکەم مامە کوردۆ Rainbow باشە تۆزە Rainbow ەکەم دوای یاریە بەخوا 90 ڕۆژیش زۆرە زۆر زۆرە باوە هێشتا چەندێکی ماوە 48 45 ڕۆژی تری ماوە بڕێک 45 ڕۆژی تر بێزە نای بەتەنێ نا گەمەکە بەخۆی خۆش نمایە قەحپەی خۆی خوران قەحپە خۆی خوران نا live لەوی دەکەمەوە بە قوربان لەوەی نایکەمەوە لە کوردستەکەی دەکەمەوە بەردەوام دەبم دیسانەوەی بەچ دێڵم یان ئەوی دەکەمە ڤیدیۆ ئەوەی دەکەمە live تر کرمە ڕۆڵە کرمە کارەبەمان کوژاوە ڕێبات نەچوو بۆ خۆت کاکە بەتەمای لەقتنەوەی بۆ یەکلا کرد. ئوف وی لەقنانە 110 لایک بۆ بابتە 111 بڕۆ کاکە دە بڕۆ قوربانی خوا پێغەمبەر لەو کەناڵەیان بکەی بە ئەدمین کوردیستەکە باسان ئینشاءاللە جەماعەت 1.2 K view 700 view 2.5 K 1.2 1.1 بژی ئاکتیوی زۆر زۆر باشە بە قورئان نەفەرێش نامەی ناردیە بە چاندی دەفرۆشی دەمەوێت یوتیوبەر لێ بکڕم ببمە یوتیوبەر ئا ئەزەما تا ئەکتیv دێتەوە دەمری دەرم فول ئەکتیڤە دەرە تا ئەکتیv دێتەوە دەمری بەخوای فلیمیە توشا من جارێ بایەتم نانەخۆم بڕۆ عافیەتە بی بەقوربان بەخێر ئاخرە تۆ ئێستا یەک مانگونی بکە دڵی من لەو یەک مانگونی من ڤیدیۆ بڵاو دەکەمەوە بەتەمای چی ئەم هەفتەی ڤیدیۆیەکم بڵاو کردیتەوە زۆر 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 فێرکاری بڵاو دەکەم و جەماعەت فێرکاری چی دابنێ بەڵێ بەڕێیم گۆ زۆرترین لوس کە ناردێتی نازانم وڵا سێ دەکەین. We're already on cameras. No respect for anything. You're angry. فلیمی دەرینە Hello, Nick. It'll take time for some, but you are nobody's. ئەوە ڕێنبۆ بەتەمای چییە؟ ڕێنبۆ بەتەمای چییە؟ What the fuck? ئەو هەموو کیڵەی دەرێ بکە بە پێنج ڕۆژ یاخە هەموو کلێ بە چ بکەمە من ئا ئەوە لەگەڵ هەموو جەماعی هەموومان بۆ هەموومانەوە کلێ بکەین یاڵا با گەمەک بڕوە من دیسکۆرد نازانم فێرکاری دیسکۆرد فێرکاری دیسکۆرد دەوێ برادەرە ئەو برادەرە فێرکاری دیسکۆردی دەوێ فێرکاری چۆنێتی گۆڕینی ناوی ئیپیک ئۆکێ ئۆکێ ئەوە هەم نییە دیسکۆرد وەرە بە قوربان هەستە بە قوربانت بم ئەشیرینە و ڕۆبەهارە هەستە بچینە سەیرانێ ئەوە ناوی ئیپیکە فێرکاری دیسکۆرد جەماعەت پێنج مانگ پێش ئێستا لە کەناڵەکەی دیکە بوومە 4000 subscribe حالێن 7000 فێرکاری دیسکۆرد تۆ لە کوێی مامە گیان یادی بەخێر هەشت مانگ پێش ئێستا 300 200 690 view ئیڤێنتێک هەبوو هەشت مانگ پێویستە لە فۆرتنایتی. فێرکاری دیسکۆرد تۆ لەکوێی؟ season حەفت دەمان پێویستە بوو دەمان پێویستە season حەفت بوو جەماعەت ئەوە season یازدەیە چار season بە دەمانجی تێپەڕووە ڕێک دەمان پێویستە و یەکەم live م بوو لە season حەفت. ئەوەت نا دەبینمەوە فێرکاری کاکە لینکی لەو live ە دابنێ کاپتن جان ئاسانە چۆنیەتی گۆڕینی ناوی ئیپیک چ دەکەی دەچێت سەر کەناڵەکەم ڤیدیۆ playlist ێ playlist تا دەگری نووسرایە فێرکاری لەسەر فێرکاریەکەی دوو ڤیدیۆ تێدایە لوتسە و ئەوەیە لوتسە و چۆنێتی گۆڕی ناوی پیکە بیخەسە پۆست مالۆن تاقەتی کۆپراتی نیە بەقوڕبان. لوت سات بەقوربان دەست خۆش. Your drone has found a bomb. بژی کاپتن. Drone has located a bomb. 10 seconds. Insertion in 5 seconds. You've located a bomb. Make your way to its location and defuse it. مرۆڵە کۆپراتە بەقوربان. The defuser is no longer in your possession. Throwing frag.